تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. تتجافى جنوبهم عن المضاجع لا تنشتيان لجيغاك دورة كويتوا تي هلا جيب خير بيري دوزخ كاتو باسی پیاو چاکم باسی پیاو خراوێلێکی ئەمسالی خۆمان ناکەم دی هەڵاژێ بیری ئەکەوێتەوە دۆزەخ و گەورەی خوا و تووڕەی خوا و مەحەبەتی خوا و ئەو شێوەکانی دڵی ئارام ناوێ بخەوێ ئەگەریش ماندوو بێ خەوە سەرخەوێکی بۆ شکێنێ ئەوەندە ئەخەوێ ماندوێتیەکەی دەرچێ بۆی حەقی نەفسی بدات ئەو ساوەکو شێر هەڵەسێ دوایەوە شەو نوێژەکە و شەو نوێژەکە شەو نوێژەکە و شەو نوێژەکە و شەو نوێژەکە هەوڵەدا تەقالاکە هەتا نزیک بانگی بهێنی ئەوسا دەست بەرز دەکاتەوە داوای لێ خۆش من لەخواکە خوایە لێم ببوورە خوایە داوای لێ خۆش بوونەکەم خوایە داوای لێ خۆش بوونەکەم خوایە لێم ببوورە ئینسان کاتێ تاوانەکەڵە لێم ببوورە بەڵام دوای شەو نوێژ بووە عەبد بۆ خوا سوڵحاوایە هەمیشە خۆی بەکەم ئەزانی هەست ناکات زۆری بۆ خوا کردەوە بۆیە ئەوەندە پیاو چاکەڵێ خوایە عەفوم کەی خوایە داوای لێبوردنەکەم کە سۆکاری وا ئەزانم کەسێکی کوشتووە تاوانبار و لە خوا دوورەکان ئەو هەستەیان نییە ڕۆژێک کەسێ پێوتم وتی مامۆسا شەوێکیان هەڵسان بۆ شەونێ زۆر گیریە زۆر دایکمات کوڕم ئەگەر کەسێکت کوشتووە تا بزان ئەگەر تاوانێکە وەرە ئەنجام داوە تا بزان بۆ نەدەگریت سولەیمانی کوڕی معتەمر لە سەلەفە شەوێکیان لە شەو نوێژە زۆر گیریە تی کوڕم ئەگەر کەسێکت کوشتووە تا خوێن بایەکەی بدەی ئەگەر هەڵەیەکت کردووە تا قسە لەگەڵ ئەوانە بکەین کە هەڵەکەت بەرامبەریان کرد بڵێ ئەمانە محاسەبەی نەفسی خۆیان زۆرە کرد بە خۆیانە زۆرە چوونەوە تەتەجافا جونوبهم عن المضاجع کایانێ بنون بیر لە خۆشەویستی خوا ئەکەن و دڵیان وەقرە ناگرێت بۆیە يدعون ربهم خوفا وطمعا خوفا وطمعا پیاو چاک ئاوایە پیاو چاکەم چاوی لە خۆشەویستی خوایە هەم ئەشترسێ لە تووڕەی خوا خۆشەویستی و ترس لە ڕێگای بەرەو خواچوونە وەکو دوو باڵی باڵندەیەکوان چۆن ئەگەر بێتەوە یەکێ لە باڵەکان لەنگ بێ لەق بێ خەلەلی بێ فڕینەکە ناتەواو دەرەچێت ترس و ئومێد ئاوایە بە ئینسان لە نێوان ترس و ئومێدا بێ هەمیشە تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون خير صدقة شكا فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين کەس نازانێ لە قیامەتە چی بۆ حەشار دراوە لە بیربیلەی چاو جەزاء بما كانوا يعملون لە پاداشتی ئەو کردوانەی کردویانە
كاتي أو شو تاريك خلقه مي برخي خويدي وهستا أو قرآن خويدي أي عبدك بك ونعمتي هو نازاني أخواتي وحاشا الله ولا قيامة نيبيني ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر